لە هەرێمی کوردستان نرخی بنزین بەرز بۆتەوە بە تایبەت لە پارێزگای هەولێر بە بەراورد لەگەڵ شارەکانی تر نرخی زیاتر بووە. ئەوەش کاریگەری لەسەر هاوڵاتیان دروست کردووە بە تایبەت شۆفێرانی تەکسی. تەکسی هیچ ئیشەک نییە بکەین پێی لە بۆمە دەرناینیتن دەبی ئەمەش بچینەوە مالی خۆمان لەبەرەوەی بانزینەکە ئەگە هەوها گران بیتن ڕۆژانە 30,000 بانزین دەخواتن هیچ شەکمان پێ ناکرێ بەڕاستی پارە بەنزینەکەشیش ناکەین دەستینەوە بەلاش ئاراتمانی بوونەکی بەلاش دەکەین 450 بوو 500 بۆ 525 هەتا 600 وەستاوە یعنی احتیمالی هەیە زیاتریش بوەست بەرز بێ. دابەزینی بەهای دیناری عێراقی بەرامبەر دۆلاری ئەمریکی و ڕێگەنەدام بەهاتنە ناوەوەی بنزینی ئێرانی بۆ هەرێمی کوردستان هۆکاری سەرەکی گرانبوونی نرخی بنزینە. سەرۆکی لیژنەی پیشەسازی وزا لە ئەنجومەنی پارێزگای هەولێر دەڵێت چاودێری بەنزینخانەکان دەکەین و بە دوواداچوونیان بۆ دەکەین. نەوتی خاو لە عام لە بۆرسەی جیهانی بەرز بۆتەوە کە نەوتی خامیش بەرزە بیتەوە و تاسی لە مشتەقاتەکانی کەشەکە بلەخەس بنزین ئەوە دەوری و تەسیری سەرەکی هەیە. ئەوەی دومیان مەسئلەی بەرزبوونەوەی دۆلار کە ئێستا نەوتیش لە مەسواکانی کارەوە ئەوانە بە دۆلار دەفرۆشرێتەوە ئەوەش تاسیرێکی زیاتری ئەو بابەتی هەیە. چەندین جۆر بنزین ئێستا لە بنزینخانەکان دەفرۆشرێن. شۆفێران گلەییان لە نرخ و کوالێتی بنزینەکان هەیە بە تایبەت کە لە ئێستادا نرخی 1 لیتر بنزین لە 400 دیناری عێراقی بۆتە زیاتر لە 600 دینار. سۆلین حەسەن، کورسات نیوز، هەولێر.